ئەم برادەرە ئەڵێت go with the flow یەعنی چی؟ Go with the flow یەعنی خەڵک چی ئەکات تۆش ئەوە بکە یان بە مانای ئەوەیەت کە خەڵک بۆچوونی چۆن بوو تۆش بۆچوونت ئاوا بێ لەگەڵیان. با بیخەینە چەند ڕستەیەکەوە بۆ ئەوەی کە بە تەواوی ڕوون بێتەوە. بۆ نموونە لەگەڵ چەند برادەرێکا ئەتانەوێ بڕۆنە دەرەوە برادەرێکت ئەڵێت من حەزم لە برژاوە برادەرێکی تر ئەڵێ من حەزم لە fast food ە برادەرێکی تر ئەڵێ من حەزم لە برنج و شلەیە ئینجا پرسیار لە تۆ ئەکەن ئەڵێن تۆ ڕەئت چیە تۆش پێیان ئەڵێیت I don't mind I'll just go with the flow I don't mind یانی من کێشەم نیە I'll just go with the flow ئێوە چۆنتان وت منیش لەگەڵ ئێوەیا بم یانی تۆ کێشەت نیە برنج و شلە بێت fast food بێت you don't mind تۆ موشکیلەت نیە یا نمونەیەکی تر بۆ نمونە برادەرێکت تازە ڕۆشتۆتە زانکۆ پێت ئەڵێ وەڵاهی نازانم یەکەم ڕۆژ کە ئەڕۆمە زانکۆ چی بکەم شوێنەکان هیچ نازانم کەس ناناسم لەوێ تۆش پێی ئەڵێی just go with the flow هەر لەگەڵ قەرەباڵخیەکەیا بڕۆ و موشکیلەت نابێ بە مانای ئەوەیەت لە کوردیا چ وشەیەکمان یان چ phrase ێکمان هەیە کە مانای ئەوەی هەبێت لە کۆمێنتا بینوسن بۆ ئەوەی کە.